کوردە 100 ساڵە بێ سەرپەرشتی، قافڵەی هیوای گەل گەیشتە مەنزڵ و کوردە تو پێی نەگەیشتی. تاری و شێری ئەم دنیا نەما، دوشمن گشتی پێکێشتی. بە هەزاران ڕۆڵەی ئەم کوردستانە دریاوەتە کوشت لە شاخ و دەشتی. هیچ کەس نەیزانی بۆ مرد کێ کوشتی، بۆ مرد کێ کوشتی. گشت بە فیڕۆ ڕۆی ئەو هەوڵەی کوردایی، ئەو خەباتەی کرد، ئەو خوێنەی ڕشتی. گشت بە فیڕۆ ڕۆی ئەو خوێنەی ڕشتی، ئەو خوێنەی ڕشتی. من ئەمە ئەڵێم بۆ ملەتی کورد، بەشکەم تێبگا هورد و درشتی. یەکی هەڵبژێنن پاک بێ ڕەوشتی، ناوبانگی پاک بێوە پشت هەڵپشتی، نەقوتی ئەو خەڵکە بگرێ بە مشتی، نەفرەتی لێ بێ ڕەوشتی. کوردە یەکیار بژێرن بەرز بێ ڕەوشتی، ناوبانگی پاک بێ بە پشت هەڵپشتی، ئاڵای کوردستان بگرێوە مشتی، دایم تێکۆشیە بۆ سوودی گشتی، بۆ سوودی گشتی. تو قورعانیەوەش بوونە پاڵ پشتی، بوونە پاڵ پشتی.